سلطان بهم کاتم باش بینرانی عزیزی پالاتیک پرس لیستادا لنو تارا کمالایت یکم و لنو کمالگی کردی دا مشتوم را که زور هیل سر همواری یا سایتون دو تیجوی خیزانی که اما دنگ دانوی که زوری بدوی خوی دا اینا لدوی که لپرلمانی کردستان دا گفتو گوی لبارا وکرا لدوی او سرم جو تیبینی زورانی خود ورخنانی که لخوینو با پیش نیاز اساکه کرا لیستادا دمانوی لگل سکرتیری کتی پیوانی کردستان برهان علی فرز گفتگو زیاتر بکنه سر و بابتا که اگر برهان سلاوتا نبیم که تن باش تایبت با پروژه اصایا یا خدا پیش نیاز اصایا او کوی کتی پیوانی کردستان چی تیبینی و سر انجیکتر نسر پیش نیازه که هم بله زور سپاس سپاس هم در فتا بگمانی مکر رخ روی کتی پیوانی کردستان هر لسرتای همار کنوی اصاکه و مانده و تیبینی و پیش نیارش منه با پروژه اصاکه ولی ولم که تالوانه زور کاری لواگرین کتر هبید که ایشی لسر بکره و بجول درو پرلمان بتوانی کوبونی لسر که و هماری بکاته و بطایبت بدو داتشون کشکانی حوالاتیان زیادتر لوی که یاسای پروژه اصای باری تو نتیجی خزانی یا یاسای باری تو نتیجی خزانی زور نی هموار کرا و تو کرا سای 2011 یاسای جماره هش درست شو تا ایسا رکاری خوی هیو برای تکانی تو نتیجی دیجی خزان و افراد یک کلا چالاکترین برای تکان لحرمی کردستان بوده دوچون یکی سکن بلام تو لکر تکا دی پروژه اصای اگر جولینی و کمال گوران کاری تی اکی که لبانی نگا افادتی کمال گا و لگل قیمه و لگل بنماکانی سر تا امتماشن کنی سر لگل بنماکانی پتوی خیزان سرکی بدا خوا نگونجانی هی و لگل کمال گا کش سرکی نموی هی بویا پروژه اصاکا پیویزکال یا هموار کرنوکی پیشوی تا حدک تا ایسا بتوانی تیره کارکانی خوی ببرد یا خود که اکری تو ناکری بید کمال پیشنیار یا کمال خالی تیازیه که که نامو بیبا با عرف و عادتی کمالگای کردی خزانی کنید که قصد اصر رکی بابتی سرجهی کرنه با زور سرجهی کرنی نوان هاو سرانده اما تا چن ایوا لگل ام بابت دان و تبینی تا مدیاری که ایو لسر ام بابت چیه با تابتی لماده دوال فقره سانزای که باز لواکات بده خو یعنی اوی که ما او ام فقره براسی ما هر بشکی زوری پیایی کرده وانی بلا من نزدیک ده ساعت 65 و ساعت 70 کردی رگز نیری نی کردی پیایی کرد گلهی لحو سرکان و خزانکان اینه که وشیاری سر جگایی یا وشیاری سیکسی هنیه چکم میما بمانه اونه مانه ولم کمالگا اسلامی هنه ولم کمالگا خیالکی هنه یا خیزان شفنی خالی کنه غیر سیکسی هنه و سیکسیش زنست اسپاتی کدوه خوراکی که دیکی که لبشه خوراکانی جسته مروف بوی پیویز اکاد که ما دمناو خیزان ها شوینی خالی کنه غیر سیکسی هنه و شوینی گیشتن با چیزو خوشی ها ابی هوشیاری هبید یعنی بزور کردن یعنی مراسی ما یک کلوی که ما لم که تشتر که دنگوی زوازی مسیار هی لوانه یا ام پروژه اصایی زیاد کردنیم خاله دو ابت پالناری که زیاد بونی کاری لش فروشی لحری می کردستان چکم براستی بمانه و نمانه ام او که رخ راوی که لما اوی 15 سال را بردوه که اوی لیتی گشتون پیاوی که پیوانی کور زور گلی یعنی خزانه کنین هیا یکم مشیاری سرجگیان نیا و دوه میشین بشه که زور لشنن دعوه کاری پی دویستی و کشکنن بنا زوری نست نکنین و سرجگی خود نکنین بایا سره که بده خوا اما با تو های پالناری زیابونی کاری لش فروشی و خیانتی حوصری ام پروژه اصلا جگرم خالتی ها اضافه کرده و جیب جیب کرده دوانه بده خواه که عالم دوانه برودن به بکاری داشت فروشی یا خود زوازی میسیر به یک زواز رسمی کن لده هتوه باشا هگرانه واکو یکی دیپیان هیچ کسی اکتن لایه که پیچوانی ام بابته به ونمونه للاین افرته و بزور دست درجی بکرد سر پیا واقعی یا بزور سر جی بکرد نه که لیزانی چون اما پروسه باید تنامه لین افرتانو یا خود پیا واقعی سیکسی غریزه که لزانستی پزیشکیه و پیویز نه که من پیویز اکای اوکسی نگل دکتور و پروفیسور و پزیشکه که نخصب کن که نه وکو گلی وکو کی ساعت بردن باید لیم تیبگه یعنی انجام دهنی کاری جنسی و سیکسی زیاتر لپیاو سرچاوا گره چکم پیاو منی ارجو پیاو چوکی هی رقه بیت ما حقیقت که تبلن لای ام کار پیاو انجام یادا و کار دگش پیاو کله هفت سال یتونه من ال بخاتوا اما کومالک براسی کومالک کاری که خدای گور دیاری کردو او که برای به خودی نو با عین سما یکان نه او برای بس روش تست روش درستی کردو نه ماشته که براسی زور مخالف لکلاویا ل رابرتوا چن حالت کبول خزانه نه لدروی خزانه چن افرت کاتون با
مەبەست دیارە ئەو پیاوانەی کە لە ماڵەوە سەرجەییان لەگەڵا تێر نەکردن سەرجەیی وەزنەکانی هۆشاری خێزانە سێکسیان نیە لەوانەیە پیاو پەنابەتە بەردەرەوەی خێزانەکەی بۆیە چەند ئافرەتێک هەبوو لەوانەیە ئەمەوەکو کەیز لە کەرتەکانی شورتە هەبووە گرتەی ڤیدۆی لەگەڵ پیاوە گردو کە زانیتی کەسەکە دەوڵەمەندە هەبوو بووە دوای پێی فرۆشتۆتەوە ئەگەر بێت ئەوم بۆ دابینەکەی ئەوم بڕەپارەی منێتێ ئەمە لای خێزان و منداڵەکەت کەسەکەم بۆیە ناچار بووە سەرەکەی کابرا لەوانەیە بۆ ئەوەی کە لە ڕووی کۆمەڵایەتی ئەو کەسایەتی نەشکێ فرسەتی لەو کارهێنا و باجەکەشی یاوە مشتوم ڕێکی زۆر لەسەرم بابەتەیەوە لە نەو کۆمەڵگەی شا زۆر نەقدی ئەم بابەتە دەکرێت و ڕەخنەی لێگیرێ ئێوەکو یەکێتی پیاوانی کوردستان چە پێشنیارێکتان هەیە وە چ پرۆژەیەکتان هەیە لە بەدی لێ ئەمەیە بەڕاستی ئەمە ناکرێتەوە پرۆستەی خەڵکی نوێنەری سێکسی بە یاسا ڕێک بخرێت ئەمەمادەم تۆ یاسای باری کەسێتیت هەیەوە خێزان دیاری کراوە ئەمەمادەم لەناو خێزان ئەم کارە جێبەجێکرەوە شوێنی خەڵکی نوێنەری سێکسی وەرەدەرەوەی خێزان تۆ ڕێگا پێنەدراوەوە بە هەمان شێوە لە شێوەکان تاوانە بۆیە ناکرێت تۆ بە یاسا بێت دیاری بکەیت بەداخیشەوە ئێمە تاکو ئێستاش ڕێگەزی مێینەی کوردی ئاژنی کورد ئەو ئاستە ڕۆشنبیری و هینەی نییە کە پیاو کاتە کە قیومی ماڵ گرتوتە ئەستە و کە بەرپرسە داراییەکانی و نەفەقە و پێشەکەی و پاشەکی هەیە لە بەرامبرد لەوانەیە بەشێکی بەرامبرد لە کاری سەرجەییەکانی بێحەقەت بێحەقەت نەبێمە بەڵام تەکەوتەوە دەی ئەم دەسادەژێک دەی دەستژن سەرەکەی بۆی هەبێت لەوانەیە من قناعتم وایە شتێک نامێنە بە ناوی خێزانە و وردەوردە لەوانەیە زەوازی میسیار زیاتر پەری پێ بدرێت ئەگەرم پرۆژه ئاساوەکو پێویست جێبەجێ بکرێت پیاوان بە جۆرە لە جۆرەکان فراموشەکرێن و مافی پیاوان نەکرێت بێگومان ئەزانی چۆن نەکفامە نیمە کە تەماشاکەین ئێستا کە لە زۆر فەقەرایە تەلاق دراوەتە دەژن ژن بۆی هەیە کە داوای تەلاق بکات بۆ ئەماری تەلاق زیایی کرد لە ماوەی دە ساڵا نزیکی سەو یەک هەزار حاڵتی تەلاقمان هەیە بگرێ ئەمەمانای وایە مارە قەناعتم وایە کارێک کرێ بۆەوەی شتێک نەمێنێ بە ناوی خێزان و وەقیمی خێزان نەمێنێ تا پامیوەکو یکێ کۆمەڵی پیاوان ڕخمەنی کوردستان مەدەوارین ئەندام پەرلەمانە بەڕێزەکان وە لیژنە تایبەتدەرەکان کە ڕەچاوی باودرۆفی کۆمەڵگایفعادەتی کۆمەڵگاکان بکەن وە کۆمەڵە قیومی خێزان هەیە کۆمەڵ دابوونەریت و بەهای خێزانی جوان هەیە لە کۆمەڵگای کوردیا تا ئێستا نەبووتە شێشەوە نەبووتەوەی کە تۆ بێ بە یاسارێکی خێ ناکرێت تۆ بێی دەست بۆ کۆمەڵی پرۆسە بەری لە جیاتیەوەی کە ئیجابەتەکەی باشتر وستێک لەوانی سلبێتەکەی زۆر زیاتر بێ ئەمەگە تەماشا بکەین لە حاڵەتی فرەژنیە قەدەقەکردنی فرەژنیە بۆ هۆی زیابوونی تەلاق بۆچی لەبەرەوەی کە هەر ژنێک زانی پیاوەکەی خیانەتی لە یەکە لەگەڵ ئافرەتەکانی کردوسەر بۆ هەیە داوای تەلاقا ئاماری تەلاق زیایی کردو لەمەشا قەناعتم وایەگەرم پرۆژه یاساە بەو جۆرێک ئێستا پێشنیار کراوە بچێتە بۆ بواری جێبەجێکردن و دەنگ لەسەر بدرێ وردەوردە شتێک نامێنێ بە ناوی قیەمی خێزانەوە پیاویش ئامادە نابێت ئەو باجە بدات بەڕاستی کە پیاویش دەسەڵاتی کرد نەمێنەوە هیچ جۆرێ نەژیرەوە لە هەمان کاتە قەناعتم وایە بێتە بازاڕ گەرمکردنی لەش فرۆشیش جێبەجێکردنی پرۆژه یاسایە